لە دوێنێ دوای نیوەڕۆوە ئاگرێکی گەورە لە زبڵخانەی باپشتیان کە شوێنی فڕێدانی زبڵ و خاشاکی ئیدارەی سۆرانن بە تایبەت قەزای ناوەندی سۆران و قەزای ڕواندز و قەزای خەلیفان دێنێت بۆ ئێرە بۆ باپشتیان لێرە زبڵەکەی لێ فڕێدرێت لە دوێنێوە ئاگرێکی گەورە لێرە کەوتووەتەوە تاوەکو ئێستاش ئاگرەکە بەردەوامی هەیە کۆنترۆڵ نەکراوە ژمارەیەکی زۆر لە تیمەکانی بەرگری شارستانی لێرەن بۆ کۆنترۆڵکردنی ئاگرەکە ئەوەی کە هەبوو لە درەنگانی دوێنێ شەو ئاگرەکە کۆنترۆڵ کرابوو بەڵام دوای نیو کاژمێر ئاگرەکە دووبارەوە سەری هەڵداوەتەوە هەتاوەکو ئێستاش ئەوەی هەیە دووکەڵێکی زۆر بەسەر شاری ڕەواندز و قەزای سۆراندا بڵاو بۆتەوە بە جۆرێک کە توانین بڵێین وەکو ژەهرێکە کە بەسەر ئەم دوو شارەدا بڵاو بۆتەوە دووکەڵ و بۆنی ناخۆش تەواوی ڕواندز و سۆرانی داپۆشیوە. ئاگری دووکەڵەکە بۆنی بۆنی ئاگرەکە گەیشتووە بە قەزای خەلیفان و و کەمێک پێشتا کە لێەوە هاتم لە سپیلشەوە هەستت بە بۆنی ئاگرە کرد قسەم لەگەڵ خەڵکی دەڤەری باڵەکایەتی کرد لەوێش هەست بە بڵێم بۆنی ئاگرەکە دێت دووکەڵ هەیە دووکەڵ ئەوێشی داپۆشیوە ئەوەی کە هەیە ئەگەر هاوکارم دیمەنەکانی ئەم لای ئاگرەکەمان نیشان بدات ئەوەی کە هەیە ئێستا لە پشتی ئەم دووکەڵەوەی کە هەیە قەزای ڕواندزە بەڵام دووکەڵەکە بە تەواوی ڕواندزی داپۆشیوە دیار نییە لەسەر ئەو بابەتە من قسەم لەگەڵ کاروان میراودەلی بەڕێوەبەری بەرگری شارستانی سۆران کرد ئەو وتی ئێمە تەواوی هەوڵی خۆمان داوە بۆ کۆنترۆڵکردنی ئەو ئاگرە بەڵام کۆنترۆڵکردنی ئاگرەکە زۆر قورسە بۆ ئەوان بەپێی وتەی ئەو ڕەنگە چوار بۆ پێنج ڕۆژیان پێویست بێت تاوەکو ئاگرەکە کۆنترۆڵەکەن و ئەوەشی کە هەیە بڵێم هۆکاری درەنگ کۆنترۆڵکردنی ئەوەیە کە ئاگرەکە لە ژێری زبڵەکەیە و زبڵەکەش بەشی هەرە زۆری نایلۆن و مادەی پلاستیکیە کە ئەمە وای کردووە کۆنترۆڵکردنی ئاگرەکە زۆر قوڕس بێ بۆ ئەوان لە ئێستادا تیمەکان خەریکن کە لە ڕێگای ئاگرکوژێنەوە ئەیانەوێ ئاگرەکە کۆنترۆڵ بکەن بەڵام دووکەڵەکە هەر وەکو خۆی بەردەوامە ینی دووکەڵەکە هەر تەشەناکات و هەر ڕوو لە زیادبوونەکات.